کوک بەجیا چاوی کەوت با وەفدێکی گەنجانی کەرکووک لە دەچوانی زانکۆ و پەیمانگەکان و گوێی لە تێبینی و پێشنیار و رەخنەکانیان گرت و بژیری لە داواکانی گەنجان کرد. هەرەم ڕۆچایی با وەفدێکی پارێزگای سەلاحەددین کەوت دۆخ و گوزەرانی هاوڕەکانیان لە کەرکووک تاوتوێ کرد و ڕۆڵی ئیدارە و خەڵکی شارەکەش لە هاوکاریکردنی هاوڕەکان بەرز نرخێندرا. هەرەم ڕۆ پارێزگاری کەرکووک لەگەڵ فەرماندەی ژووری ئۆپراسیۆنەکانی باشووری کەرکووک و ژمارەیەک ئەفسەر دۆخی ئەمنی ناوچەکە و سەنگەرەکانی پێشمەرگەیان دکتۆر نەزمەدین کەریم پارێزگاری کەرکووک لە نووسینگەی خۆی چاوی بە وەفدێکی گەنجانی کەرکووک لە دەرچوانی زانکۆ و پەیمانگەکانی شارەکە کەوت کە ئارەزووی دامەزراندنیان هەیە لەسەر میلاچی حکومەتی هەرێمی کوردستان. لە سەرەتای دیدارەکەدا وەفدەکە ئاماژەیان بۆەوە کرد کە دوێنێ لەبەردەم نووسینگەی پەرلەمانی کوردستان لە شارەکە گربوونەوەیکیان ئەنجامدا و داوای زیادکردنی پشکی شارەکەیان لە دامەزراندن لە سلکی پەروەردە کردووە. ئەوەشیان خستە ڕوو کە لەلایەن پاسەوانانی نووسینگەکەوە تەقەیان بەسەردا کراوە. بۆ ئەوەش دکتۆر نەزمەدین کەریم نیگەرانی خۆی دەربڕی وتی داوا لە سەرۆکایەتی پەرلەمان دەکەین لێکۆڵینەوە لەو ڕووداوە بکات. ڕاشی گەیاند تەقەکردن بەسەر ژمارەیەک گەنج کە داواکاریی ڕەوایان هەیە دیاردەیەکی ناشارستانی و ناقانونیە. وتیشی ئامانج لەکردنەوەی نووسینگەی پەرلەمان لە کەرکووک بۆ گەیاندنی داواکاری و کێشەکانی هاوڵاتیانی شارەکەیە بە پەرلەمانی کوردستان. ئەوەشی خستە ڕوو بنکەی پۆلیسی ئازادیمان ڕاستپاردووە لێکۆڵینەوە لەو ڕووداوە بکات و بە دواداچوونی بۆ بکات و کەسانی کەمتەرخەم دەستنیشان بکات لەبەر ئەوەی یاسا سەروەرە و لەسەروی هەموو دەسەڵاتەکانەوەیە. لەلایەکی دیکەوە دکتۆر نەزمەدین کەریم پارێزگاری کەرکووک چاوی کەوت بە وەفدێکی پارێزگای سەلاحەددین کە لە قایمقامی ناوەندی تکریت و سەرۆکی یەکە ئیدارەکانی ئەو پارێزگایە پێکاتبوون. لە دیدارەکەدا هەوڵەکانی ئیدارەی کەرکووک لە هاوکاریکردنی هاوارەکان سەرەڕایبوونی چەندین بەربەست و فشار بەرز نرخێنران. هەروەک دکتۆر نەزمەدین کەریم ستایشی ڕۆڵی قارەمانانەی هێزەکانی پێشمەرگە و ئاسایش و پۆلیسی ئیشارەکەی کرد لە پای دابینکردنی سەقامگیری بۆ کەرکووک و بەرەنگاربوونەوەی تیرۆریستانی داعش. لای خۆیەوە وەفدی میوان ڕۆڵی پارێزگار و خەڵکی کەرکووکی لە پێشکەشکردنی هاوکاری مرۆیی باوەڕەکان بەرز نرخاند و ئەندامانی وەفدەکە تاکیدیان کردەوە ئیدارەی پارێزگاکە بۆ جیانی سەلمان کە چەند خەمخۆری دابینکردنی ئاسایش و سەلامەتی دانیشتوانی شارەکەیە و هەموو هەوڵەکانی خۆشی لە پێناو هاوکاریکردنی هاوارەکان خستۆتە گەڕ. ئەو وەفدەی پارێزگای سەلاحەددین هەموو ئەو دەنگە نەشازانەی ڕەت کردەوە کە لە کەناڵەکانەوە ڕەخنە لە ئیدارەی کەرکووک دەگرن و ڕای گەیاند ئەو کەسانە نە نوێنەرایەتی پارێزگای سەلاحەددین و نە هاوارەکانی دەکەن. لەلایەکی دیکەوە ئەرەمڕۆ پارێزگاری کەرکووک چاوی کەوت بە وەستا ڕەسوڵ لێپرساوی ژووری ئۆپراسیۆنەکانی باشووری کەرکووک و ژمارەیەک ئەفسەری دەستگا ئەمنیەکان لە دانیشتنەکەدا بارودۆخی ئەمنی و هەماهەنگی نێوان هێزەکانی پێشمەرگە و دەستگا ئەمنیەکانی کەرکووک تاوتوێ کرا. لای خۆشەوە پارێزگاری کەرکووک پاڵپشتی و پشتگیری خۆی بۆ هێزەکانی پێشمەرگە دووپات کردەوە و ڕۆڵ یانی لە بەرگریکردن و پاراستنی سەر و ماڵی هاوڵاتیانی کەرکووک بەرز نرخاند. بامەدەبوونی دکتۆر نەزمەدین کەریم پارێزگاری کەرکووک بۆ ڕێزگرتن لە ساڵانی خزمەتی ئەندازیار عەبدولکەریم حەسەن بەڕێوەبەری پێشووی شارەوانی کەرکووک دوای خانەنشینکردنی مەراسیمێک ڕێکخرا. لە مەراسیمەکەدا قەڵغانی ڕێزلێنانی پارێزگار و کارمەندانی شارەوانی بەخشای عەبدولکەریم حەسەن هەروەک ڕۆڵی لە پێشکەوتن و ئاوەدانکردنەوەی شارەکە بەرز نرخێندرا. دوای تێپەڕاندنی تەمەنی یاسایی لە مەراسیمێکدا لە بینای شارەوانی عەبدولکەریم حەسەن بەڕێوەبەری شارەوانی کەرکووک خانەنشینکرا. بە ئامادەبوونی دکتۆر نەزمەدین کەریم پارێزگاری کەرکووک و سەردار عەلی بەڕێوەبەری نوێی شارەوانی کەرکووک لە بینای شارەوانی خەڵخانی ڕێزلێنانی پارێزگای کەرکووک و فەرمانبەرانی شارەوانی بەخشرایە بەڕێوەبەری شارەوانی پێشوو. لە وتەیەکیشدا پارێزگاری کەرکووک ستایشی ڕۆڵی عەبدولکەریم حەسەنی کرد لە ماوەی ئەم چوار ساڵەدا کە ڕۆڵی بەرچاوی هەبووە لە کاروانی ئاوەدانی و پێشخستنی شارەکە و دڵسۆزانە ئەرکەکانی خۆی بەجێ گەیاندووە. هاوکات هێڵێکی پەیوەندی بەردەوامی لەگەڵ هاوڵاتیاندا هەبووە لە پێناو گەیاندنی خزمەتی زیاتر پیان و چارەسەرکردنی کێشەکانی. کار عەبدولکەریم جگەنەوەی مدیری بەلەدیە بوو، بەڵام پەیوەندی لەگەڵ بناوەکو پارێزگاری کەرکووک وەکو برایەک وەکو برادەرێک ئێمە زۆر کەمێکە لە یەک گەڕە گەورە چووینە لە یەک مەکتەب بووین لە سەرەتایی لە ناوەندی دوای ئەوە لە مۆسکۆ لە جامیعا و کار عەبدولکەریم دوورێژ ناکەوێتەوە. ئێمە بە هەر شێوەیە لە هەر ڕاوە کێشێ ناڕین ئیجازەی تەواوەرگری و ئیسراحەتی تەواو ئەمەسناوەیەکە پێویستی بە ئیسراحەت و مسپاسی ئەوە هەمووتانەکەم بۆ ئەو پشتیوانیەکە کە دووتانە پێشتر کە کار عەبدولکەریم مدیری بەلەدیەتان بووە و هیوادارم هەمان پشتیوانیش ببەخشن بە کاک سەردار. ئەمیش
شارزایی که جوری دیگه که موبایلی بلدیه خودم ازن و لبطن نکانی کدوه هلو مراسی مده بروبری شاروانی پیشو رولی پارزگاری کرکوشی برز نرخند لپش جیری کردنو هاوکاری کردنو بدوداتون لکارو پروژکانی شاروانیو و چی همو کاد اداری پارزگای کرکوک هاوکار من بوا بو اوی به همو من بتوانی کمو کوری هاولاتیانو خزمتی باشترو چاکتر پیشکش با شارکب کین هاوکار سردار علی بروبری شاروانی نوی کرکوک تأچیجی لسر بردوامی کاروانی آوادانی کرده و رای گیند همو هاولیچان دخنه گر بو اوی شاری کرکوک با جوانترین وینه درخن لای خوش و رولی بروبری شاروانی پیشوی برزرخان لخزمت کردنی شارکو پیشکش پی قانونی عراق پاشوی من وقتا که خوم تواو کرد امرو من بلدی جاهلم و بلدیه کاکسردار لجگی من وری اگری و من طبیعی لیره و علیم من سپاسی برزی همو خلچی کرکو ککم همو کرکو چکان ببی جاوازی سپاسی همو اوانه اکم کوا لپشتم بونو و هولیان دا کوا سرکوتوبم ناتوانم استباسیان کم چوک قایمک زور دریجه سپاسی تلفزیونی کرکوک کم که سندی کو پشتی چی گوره بون بومن و یک یک طبیعی هموتان هر لا مدیرتان و حتی بشکولترین کارمند تلفزیون کتان ایم توانی من لم چوار ساله نالم شتی چی زور بکین بلام شتی چی بچوک بکین با او خلکا عزیزمان لکرکوک توانی من که خزمتی کم بکین و امید کم کوا برایانم دوای من بتوانن زیاتر خزمتیان بکن و انشاءالله کرکوک که دمچاوی استاگورا و جوانتر ابی لروجانی دهاتوا بله بنسبتی برابری شهروانی و طبعا که عبدالکریم رم چهار سالی را بوده ایشی چی باشی کرد بلا میتر قانونی تقاعد تواب و مدکی و رویشت اکید یه مشهر بدام بین لسر و منهجی او زیادر مانه خدمت بکن خدمتی شهرک بکن او کاروانی آودانی بطاعتی توابی کن او پروژانی کرا و باقچه و شتانه بتوانین ادامه بکن و خوی بمینه تو نفوتی ها چکا براستی پاری زور منتیه صرف کردوها يعني نفسي منهجي من محاولة لكن أجر زيادة لكن كم تريش لكن هو هدف شمان هذا ويا خدمة الشاركة ويز هاي تبتش تبيشترو بيت الشارك جوان وباكو هم جادة كان قير بكينو بتر أو تنو تلاماني ك تايبة بالشارة وأني أنا الشارة هم يبتوني نحلي كينو شارك بين بيشو لکوتای مراسم کشد قلخانی رزلنانی پارزگاری کرکوکو فرمانبرانی شاروانی پیشکش به اندازیار عبدالکریم حسن کرو بروانامی رزلنانی اندازیاری شاروانیش پیشکش به فرمانبران کرا تای حاج الله کانالی آسمانی کرکوک